باسی شەپۆلی دووەمی کۆرۆنا مەترسیەکانی کۆرۆناوە ڕێنمایی و قسەی وەزیری تەندروستی وەزارەتی تەندروستی چێ لەسەر قەدەغەی هاتووچۆ ئایا کۆتایی پێبێت یان بەڕێکاری نوێوە درێژەی پێ بدرێت لەگەڵ کاک دکتۆر سامان قسەکەم کاک دکتۆرم کاتە دواش سپاس بۆ ئەوەی کە لەگەڵ ماری پێم خۆشە لە سەرەتاوە باسی هۆکاری ئەو ژمارە زۆرەی ئەم چەند ڕۆژەی ڕابردووی توشبووانی کۆرۆنا بکەین لە هەرێمی کوردستان بەڕاستی بۆچی ئاوا مەسەلەن لە 24 کاژێری ڕابردوو 20 توشبوو لە هەرێمی کوردستان تۆمار کراوە هۆکاری چییە ئێستا ژمارەکە ئاوا بەرزە؟ زۆر سپاس کاک سەنگەر ئەو کاتتان باش جەژنی هەمولایەکتان پیرۆز بێت سەبارەت بە ئەوەی ئێستا ژمارەیەکی زیاتر توشبووان لە ماوەی ئەو هەفتەیەی کۆتاییدا لە ڕۆژانی ڕابردوو لە هەرێمی کوردستانش ڕووی لە هەڵکشان کرد کە بەگوێرەی ئامارەکانی وەزارەتی تەندروستی بە پیکێکی تری یان بڵێن بە هەڵکشانێکی تری دادەنێن بەڵام لە هەمان شەپۆڵی یەکەمی ئەم بڵاوبنە نەخۆشیە دادەنرێ واتە درێژە پێدان و بەردەوامی شەپۆڵی یەکەمە هۆکارەکانی لەسەر ئاستی لۆکاڵی هەیە و لەسەر ئاستی دەتوانین بڵین ناوچەیی یان نێودەوڵەتی هەیە لەسەر ئاستی نێودەوڵەتی بە تایبەتی لە ڕۆژهەڵاتی ناوەڕاست چەند وڵاتێک ڕوو لە هەڵکشان دەکا ئەم ژمارەیە وە بە تایبەتیش لە عێراقدا و لە پارێزگاکانی تری عێراق کە زیاتری نیشان لە ناو شاری بەغدا ژمارەیەکی زۆر لەو توشبووانە ڕۆژانە ڕوو لە هەڵکشانەوە زیاد بووە لەسەر ئاستی تاکە کەسیش بەداخەوە دیارە هاوڵاتیان لەگەڵ ئاسایی بوونەوەی ژیان و کردنەوەی شوێنەگشتیەکان بەرکەوتنێکی زۆر و قەرەباڵغی و پابەند نەبوون بە ئامۆژگارییە تەندروستیەکان هۆکارێکی تری توشبوونە چونکە ئەمە ئەوە دەگەێنێت کە تاکەکەسی و خۆپارێزی ئەگەرچی گرنگەکەی تەنها بۆ کەسێکە بەڵام لە هەمان کاتدا گرنگی لەسەر ئاستی کۆمەلگاش هەیە بۆی هەر کەسێک هۆکارێکە بۆ ڕێگەگرتن لە بڵاوبنەوەی نەخۆشیە لە هەرێمی کوردستان بۆیە ئەوەی کە دەیبینین دوو بەش لە نەخۆشەکان تۆمارکراون هەندێکیان وەکو نەخۆش و نیشانەکانیان هەیە و ڕوو لە نەخۆشخانەکان کرا و بە دوای پشکنین بۆیان دەرچووە کە هەڵگری ئەم ڤایرۆسان و بەشێکی تریان بە تایبەتی زۆر بەهرە زۆری حالەتەکانی لە پارێزگای دهۆک دەستنیشان کرا ئەوانە بوون کە لە شاری بەغدا دەگەڕانەوە ئەوانە کە بە مۆڵەت و بە ڕەزامەندی تایبەت دەگەڕێن و هەرێمی کوردستان بەداخەوە ئەمانەش بە پشکنینی ڕوپێوکردنی ئەم کەسانە دەرچوو پۆزە دەکەن باشە یعنی سەرچاوەکان دیارن کاک دکتۆر سەرچاوی ئەوانەی کە ئێستا لە هەرێمی کوردستان تووشە بن سەرچاوەکانیان دارە لە کوێوە هاتوون یان هەندێک جار دەوترێ هەندێک توشبوو هەن کە سەرچاوی توشبوونیان نادارە وە جگەلەوەش بەرکەوتنی ئەوانەی کە تووش بوون لەگەڵ خەڵکی دیکە زۆر بوون کەم بوون چۆنە بارودۆخەکە ئەم جاریان بەشێکی لەو نەخۆشانن کە ڕوو لە نەخۆشخانەکان کراوە بە هۆی بوونی نیشانەکان و ئارازەکانی ئەم نەخۆشیە ئەوانن کە سەرچاوی توشبوونیان دیار نییە واتە دیار نییە لە چێوە وەری گرتووە ویان بەرکەوتەی چێ بووە وا لە چ گەشتێک لە چ شارێکەوە گەڕاوە تۆز بۆی لۆکاڵی بوونی ئەم ڤایرۆسە زیاتر سنووردار بکرێت ئەمە بەشێکیانە بەشێشتریان سەرچاوەکانیان ئەوە بوو کە لە بۆ منە حالەتە بۆ لە هەولێر لە دهۆک ئەوانە کە لە شاری بەغدا گەڕاونەتەوە و ئەوانی تریش بەرکەوتن هاوشێ ئەوەی کە کاتێک کەسێک دەستنیشان دەکرێت ئەوە بەرکەوتەکانی تری لە خێزانەکەی لە شوێنی کاری لەگەڵ ئەو کەسانەی کە دەوروبەری دوای ئەوەی کە دەستنیشان دەکرێت دواتر پشکنینیان بۆ دەکرێت ئەمانەش هەڵگریان ڤایرۆسە بوون بە کۆی گشتی دەتوانم بڵێم حالەتەکان لە هەڵکشانێکی نیو ژمارەیەکی زۆر بووە کە ئەمەش نیگەرانیەک دروست دەکات بۆ هۆی ئەوەی کە ئێستا هاوشێوەی ڕابردوو یان مانگی پێشوو نییە کە قەدەغەی هاتووچۆ بە تەواوەتی هەبێت بۆی هیچ جموجۆڵێک نەبێ بەرکەوتنێک نەبێ بە پێچەوانەوە ئێستا بەرکەوتن زۆرە شوێنە گشتەکان کراونەتەوە قەرەباڵغی هەیە لە هەمان کاتیشدا بەداخەوە هاوڵاتی پابەند نییە بە لەبەرکردنی ماسک و دەستکێش و دوورکەوتنەوە لە کەسی بەرامبەر ئەمەش کە هۆکارێکی سەرەکیە بۆ بڵاوبنەوەی بۆ نمونە ئەمڕۆ لە عێراق حکومەتی عێراقی فیدرال کە بڕیاریاندا کۆمە لەگەڵ شوێنی زیاتر بگرنە بەر بۆ ئەوەی لەوە زیاتر تەشەنەکات چونکە ئەو ژمارەی لە عێراقدا هەیە گومان دەکرێت زۆر زیاتریش بێت چونکە چەندی ڕادەی پشکنین و تێستکردن زیاتر بێ بەدڵنیاییەوە ژمارەی هەڵگرانی ڤایرۆس زیاتر دەستنیشان دەکرێت ئەمە لایەنێکە بۆیە دوو لایەن ئێمە لێرە گرینگە بڵێ
بلا بلا فرمو دولان گرینگا با هندی ور بگرین یکم یان رنگ حولاتیان بپرسن ترسنا چیکا لتیا امن خوشانه زور وضعیان باشا یان رژیم دن کما من دمی لیروا کاکسن گرب ام رون کرنو بدین حولاتیان ترسنا چی همو دنیا همو ولاتان لا وباء لا اوت بريكو تشنكرني شي ان پرسنني شي گوريا بون منو حالتاني استهي بدين حالت سنجماريك حالت روزانه تو مردكري بلام ترسلك لوي اخوانه خواسته ببيت هزاران او كاتيش ترسنا شي رجيم مردن زياد دبيت بتايبتي اني اخوان هلغرين خوشي ادريش خيال نخشي كشندگانن لا مان كدرنگ بيرو پكوت اگر بكيتناو ان فيروس بكيتناو او تينو تيجي بيرو پكوت كان امر رجيم مردن زياد دبي و سیستمی تندرستی و قبار و دستهام بلم توانای پزشکی رنگ باورانه گاد که بتایبتی با آون خوشانی کالگری نخوشین و پیستیم با تاودیری چی تری پزشکی دبیم اما ترسناک که و آیا بوتی ام حالتانه ترسناک که کل ویه من دمی آواز بلم که هر خربونه و کو برکوتنی رنگ نیه مثلا امر رو برکوتن قربان که گلشونه که با همان روزیم روزی دواتر ام کسانه توش بن بلکو ماویه چی پیوسته باید آوانه دوینه و پیره و لاروزانه دزنشان کرن دطانه بلین بشه چیان در انزامی او برکوت نو قربالغی بو که ایمه نگرانی من هبو راما گیان که لماوی دو هفته و سی هفته رابردو ده هبو باید مرزنی اوی که دوینه که توش با هر دوینه هم ویروسی ورگرتو یعن امرو که لشوینه چی قربالغا امرو بلکو اما پیوستی با ماویه و با درکوتنی نشانه با درکوتنی هم ویروسی لپشکنی نتاقیگه بوی هر برکوتنیکو و هر قربالغیکو و هر اگر در نبین لخومن ل استادا رنگل دهاتو ل روزانی دهاتو مترسیک زیاتر بیت باشه کاکتور عادتا یوا ام کاتانه ان کم یک درنگتر اماری نو راگینن هیچ ل بردست به مبلیکا توجبوی نو هی ل هریم کردستان یاننا بدلنیایی و چون که آوانه دوینه و پیره و برکوتیان هی ایمال دوی داده روین و همو برای برایت گشتکان لپارزگکانی هرمی کردستان و ادارکان همویان تاقیقی تندرستی گشتی لگل تیمی خوپارزی لبشی خوپارسنی تندرستی تیم اگروککان نمونه پشکنی لکسانی برکوته لکسانی او کسانه وردگرن که لجنگی او کسا توش بوده کاردکن به یکوان لناو خزانه که بگر تا دقت اوی که حکایتی توجبون و برکوتنی لگل چه و سردانی چه کرد اما تا رده چی زور حول دادری به دویا یابتی بای سر تاکب دازد تو بای پشکنی نکن ورده ورده دخیت ناو پروسی پشکنی نتاقیه به امری پی سی آر اماش کاتی چی پیوسته و ایواران او حالتانی که پوزیتیف دردسن یعن حلگیریم ویروس دردسن چند زاریک دوم زار و سیم زار بود دنیا بودنو داخل نو ناو پروسی پشکنی که دن زارش تر که دنیا در میل هبونیم ویروسا ام حالتانه ایم دیده این دزگاه که این راگه اندن بلای دخی نو دطوان بلیم لگل گیشتنی ام راگه اندن دز بزیر شفافیانه با همو حولاتیان بلا دکی نو بای حولاتی آشنا بید با همو داتا و زانیاری کن با شویت شفافیانه با بید واکوتن و دواتریش دوای توابونی همو پروسی پشکنین که رنگ هنده زوربه روزانش لشوانه چی درنگ ده پشکنین یکان تاو لهمو هرین کسان تاو ده بی دخلیت ناو کوی گشتی دخلیت ناو راگه اندره و چی وزارتی تندرستی و ام راگه اندره واش همو بیستر که جمعیرک همو روشی هرین کردستان با کرونا پشانده ده لپشکنین لطاق بونوی نخوش استاد چند پشکنین اکن که دکتور؟ لجمعری کارانتینو استا روزانه چند پشکنین لحریم کردستان کرد؟ جمعه که زورتری کمتر براور برابر دو؟ دطوانه بلیم روزانه دیوازه بلان بشه ایچ گشتی لو ماویه دا زیادی لی 1200-300 پشکنین دکره ماویه اکبر لیستا تو مارکنکان کم بو هنده کمتر دکره بلان اگر زودتر که لگل ناوراستی او هلکشانه یا کم که حالات هبو او کاتی زیادتر ل 2000 پشکنینش دکره. اما دوسته تا سر تیج ماری پشکنین کن. دوسته سر وی نوری درتونی او کسانی ل ماوی کارانتین تعداد بندر دستم پشکنینیم بوده کره. جمعاری زوری او اگر گشت که بی بتهایت آمانه قطابیان دینو یا نخوش دینو ل اروپا آمانه همیان تستیم بوده کره. آمانه ل بغداد دینو و دبی
پاسەوان و پۆلیس و سەربازان و ئەوانەی لەسەر میلاچی عێراقن ئەوانە دەگەڕێنەوە هەرێمی کوردستان، خەڵکی هەرێمی کوردستان ئەوانە هەموو تێستیان بۆ دەکرێت. کاتێکیش بەرکەوتەیەک هەیە لە شوێنێک، چەند بەرکەوتنی یان ببوورن توژوەیەک هەیە لە شوێنێک، چەند بەرکەوتنی هەیە ئەوانە تێستی بۆ دەکرێت. بۆیە هەندێک ڕۆژ ژمارەی تێستەکان زۆر دەبێت و هەندێک ڕۆژیش کەمترە. بۆیە لە ماوەی دوێنێ و پێرێ ئەمڕۆ ژمارەی تێستەکانی زیاتر دەکرێت و لە پلانی ئێمەشدایە کە لەگەڵ هەبوون و زۆری ئەم حالەتانە ژمارەی تێست و پشکنینەکان زیاتر بکەین. ئیمکانیەتی ئێستاتان چۆنە کاک کتۆر؟ ئیمکانیەتی بەردەستان بۆ پشکنین، بۆ چارەسەر پێداویستەکانی دیکە، بارودۆختان چۆنە ئێستا؟ بە سوپاسەوە بۆ حکومەتی هەرێمی کوردستان دوای ئەوەی لە سەرەتای مانگی سێ ئەمساڵ چەند جارێک بودجەی تەرخانکراوی بۆ وەزارەتی تەندروستی تەرخان کرد بۆ دابینکردنی ئەم پێداویستە پزیشکیانە، و بەبەردەوامیش لەسەر تەرخانکراوی بڕێبرایەتی یەکگرتووەکانی تەندروستی هەوڵ دەدەن کە ژمارەی پشکنینەکان، ژمارەی پێداویستەکانی خۆپارێزی ئەو پێداویستە پزیشکیانە، هەم بۆ بواری خۆپارێزی هەم بۆ بواری چارەسەرکردن نەخۆشەکان دابین بکەین. ئەوەی ئێستا بۆ ئەو نەخۆشانە دەکرێت و پشکنین دەکرێت لەو قەبارەیەدا بەردەستە، و هەوڵش دەدەین لەگەڵ ڕەوشەکەدا هەڵسەنگاندن دەکەین. ئەگەر بێت و پێویست بکا زیاترین و زۆرترین تێست بگرێ خوانەخواستە، ئەگەر ژمارەی توش بۆن زۆر بێت و بڵاوبوونەوە تەشەنە بکە کە ئینشاءاللە شتیوە نابێت، ئەوە دەبێت زیاترین پێداویستی تر دابین بکەین، هەم لە بواری تاقیگە هەم لە بواری بابەتە خۆپارێزیەکان. بۆیە بەردەوام ئەم پێداویستیانە لە پرۆسەی دابینکردنە لە ڕێگەی بەڕێوەبەری یەکگرتووەکان، لە ڕێگەی لژنەکانیان، و لێرە و لەوێش هەندێک جار ڕێکخراوێکی تەندروستی یانیش لایەنێک چی خێرخواز پێداویستی مان بۆ دابین دەکا، بەڵام بەو قەبارەیە نابێت کە ببێتە بەدیری. ئەی هاوکاری وڵاتان ئێستا چۆنە کاک دکتۆر؟ کوردستان لە ڕێگەی تەرخانکراو هاوکاری وڵاتان و دبلیو هاوکاری وڵاتان چۆنە ئێستا؟ تەبعاً وڵاتان ئەوان خۆیان هاوکاری دەبلێ چۆ دەکەن لەسەر ئاستی جیان. دەبلێ چۆش دوو جار هاوکاری بۆ هەرێمی کوردستان هێناوە، جاری دووەمیان قەبارەیەکی باش بوو، جاری یەکەم تەنها کیت بوو تێستی پشکنین بوو، و وڵاتی سین 3000 ماسک و هەندێک پێداویستی پزیشکی بۆ هێناین. ئەوانی تر هەندێک کۆمپانیا، هەندێک ڕێکخراوی ئێنجیئۆ ئەوانن بوون کە پێداویستی پزیشکیان بۆ هەرێمی کوردستان هێناوە، و ئێمەش لەسەر بڕێبرایەتی یەکگرتووەکانی تەندروستی لە بەرزگەکان و قەزا و نەحەکان دابەش کرا. ئەمە ئەو هاوکاریانە بەردەوام پێویستی بە دابینکردن و جێگرتنەوە هەیە، چونکە زۆربەی پێداویستەکان یەکجار بەکاردێت بە تایبەتی ماسک و پێداویستی گاون و لەبەرکردن و پشکنینی تاقیگە و ئەو پێداویستیانەن کە دیسپۆزەبڵیان بڵێن یەکجار بەکاردێ، و بۆی پێویستە بە ڕۆژانە زیاتر دابین بکرێ. و بەجێرەی ئەو پلانە و ستراتیجیەتەی وەزارەتی تەندروستی ئێمە دامەنناوە، ئەوە دەبێت لە داهاتوودا بتوانین ماوەیەکی تریش دابین بکەین، چونکە ئێمە هەرزوو گوتمان ئەگەر بێت و خۆمان ئامادە بکەین بۆ شەپۆڵی دووەم، یعنی بەربڵاوبوونەوە تەشەنەکردنی ژمارەیەکی تری ئەم ڤایرۆسە، ئەوە دەبێت لێستاوە ئامادەکاری بکەین هەم لە بواری پشکنین، هەم لە بواری بابەتەکان و لە بواری قەبارەی جێبوونەوەی نەخۆشیش. باشە کاکتۆر، شتێک کە بەڕاستی ماوەیەکە لە ناو خەڵکە زۆر قسەی لەسەر ئەکرێ، جۆرێک لە بێمتمانەیی هەیە بەوەی کە وانییە و کۆرۆنا نیە و ئەو مەترسی نیە و ئەوەندە بەربڵاو نییە کە باسەکرێ. پێم خۆشە لە زاری جەنابتەوە بزانم بەڕاستی ئێمە لەبەردەم مەترسیەکی جددیان لە وی کۆرۆنا؟ بەداخەوە بۆ ئەم تێڕوانین و ئەم بۆ چون و تێگەیشتنە، ئەمن دەمەوێت پرسیار بکەم، نازانم تا چەند جددیەتی کەسێک هەبێت کە باوەڕ بۆ نەکا کۆرۆنا ئەمڕۆ لەسەر ئاستی هەموو جیهاندا، لەسەر ئاستی نێودەوڵەتی، لەسەر ئاستی وڵاتانی دەوروبەرمان، لە عێراق، لە هەرێمی کوردستان کە بوونی نەبێت. ئەوە تا دەبینن ئەوە کۆرۆنایە کە هەموو جوم و جۆڵی بازرگانی، کۆمەڵایەتی، ئابووری لە هەموو بوارێکی دنیادا داخستووە. ئەوە کۆرۆنایە هەموو وڵاتان پێوی دەناڵێنن. ئەوانەی کە باوەڕ بەو بوونی ئەم نەخۆشیە و دەستنیشانکردن و وجودی ئەم نەخۆشانە ناکەن، ڕەنگە هەر ئەم بەڕێزانە پێشی دوو مانگ بەر لە ئێستا باسی کە کاتێک هیچ حالەت نەبوو توش نەدەبوو، یان حالەتی زۆر ژمارەیەکی کەم توش دەبوو، باس لەوە دەکرێت دەیان گۆ ژمارەیەکی زۆر هەیە بەڵام ڕاناگەیەندرێت و پێمان ناڵێ نەخۆشخانەکان پڕن. بەداخەوە ئێمە دەمەوێت بەوە بڵێین کە هاوڵاتیان دڵنیا دەکەینەوە بە ژمارە یەک حالەتیش دەستنیشان بکرێت، ئەوە بۆ هاوڵاتیان بڵاو دەکرێتەوە،
و هەمووی مەوجودە لە نەخۆشخانەکان لە هەرێمی کوردستاندا ئامادەن و ئەوانن کە بە پشکنینی تاقیگەی بە پرۆسەیەکی درێژ دەستنیشان دەکرێت و تیمەکانی پزیشکی وەریان دەگرن و لە شوێنی چارەسەرکردن متابعە دەکرێت. ئەوەی ڕەنگە پرسیار بکرێت بۆچی ئەم بێمتمانەیە هەیە، ڕەنگە چەند هۆکارێک هەبێت من دەمەوێت لێرە بیڵێم. هۆکاری سەرەکی ئەوەیە کە بارێکی ئابووری قورس بەسەر جیهان دەهاتووە، بەسەر ئێمە زۆر هەرێمی کوردستان بێبەش نەبووینە لەو قەیرانە دارایی و قەیرانە ئابووریە کە ئەوە ڕەنگە هاوڵاتی تووشی فشارێکی ئابووری ببێ هەم لەسەر ئاستی کەسی و ئاستی خێزان. ئەمە ڕەنگە هەندێک جار پرۆسەی بیرکردنەوە و تێگەیشتن و متمانەیی بۆ هەندێک شتی تر لاواز بکە، ئەمە هۆکارێکی سەرەکییە. هۆکاری دووەمیان بێ نەبوونی ڕێژەیەکی زۆری مردنە لە هەرێمی کوردستان و نەبوونی ڕێژەیەکی زۆری تۆمارکردن کە ئەمە خۆی لە خۆیدا هاوڵاتی ڕەنگە هەندێک جار بڵێت دیارە نییە یان نەبووە ئەم حالەتانە، ئەمەش دەگەڕێتەوە و ئیجراعاتە توندانەی کە دوهامین راپۆرت پێرێ ئێمە راپۆرتی ڕێکخراوی تەندروستی جیهانیمان بەدەست گەیشتووە کە چۆن بە داتا بە تەفسیل دواتر دەتوانین بیدێنە دەستگاکان ڕاگەیاندن بە ژمارە و بە چیکردنەوە زانستیەکان لەسەر ئاستی ڕێکخراوی تەندروستی جیهانی هەرێمی کوردستان شی دەکاتەوە کە چەند ئیجراعاتەکان لە جێگای خۆی بووە و هەموو شاهێدی نوێنەرانی ڕێکخراوانی نێودەوڵەتی و دواتریش ڕێکخراوی نوێنەری تایبەتی سکرتێری گشتی نەتەوەی گرتوەکان بە ڕێز جیهانی پلاخارت هات کە چۆن ئەو داتا زانیاریانی لەسەر متابعی هەموو جیهان دەکەن، چۆن هەرێمی کوردستانی ستایش کرد کە ئەو ئیجراعاتانە هۆکاری توش نەبوون و وەباعێکی گەورە بووە، یعنی نەبوونی ڕێژەی مردن کە تەنها لە سەدەیەکە ڕێژەی مردن. لایەنێکی تر ئەوەیە کە بەداخەوە هەندێک لە دام و دەستگای ڕاگەیاندن یان هەندێک لە سۆشیال میدیا لەسەر ئاستی کەسی لەسەر ئاستی گروپێک باس لەوە دەکەن و هاوڵاتی تێدەگەن کە ئەمە وجودی نیە، بەداخەوە ئەمە کارەساتێکی گەورەی ئەگەر هاوڵاتی بە هەڵە ئاراستە بکرێت و تێبگەیەندرێ و هەندێکیش ڕەنگە بەمەبەست ئەمە وا بڵاو بکەنەوە کە ئەمە ئەوەی حکومەتی هەرێمی کوردستان دەکات لە دژی بوەستنەوە. ئەمانە هەمووی لە نەتیجە لە بەرژەوەندی هاوڵاتی نیە، چونکە بەرژەوەندی هاوڵاتی و تەندروستی هاوڵاتی نابێت تێکەڵ بە هیچ بابەتێکی بواری نە سیاسی نە بواری تر بکرێت. ئەمە بەرژەوەندی هاوڵاتیە و تەندروستی هاوڵاتیە لە هەر زەمانێک بە هەر شێوازێک بێت ئەمە دەبێت لە پێشینە بگیرێت و بە دڵنیاییەوە ئەوەی ئێستا ئێمە ئەو زانیاریانە هەیە دێخینە ڕوووە لە ڕاگەیاندنەکانیش پێویستە زیاتر تەرکیز و ئاراستەی ڕێنماییەکانیان هاوشێوەی پێش و بەهێزتر بکەن بۆی هاوڵاتی متمانەی بگەڕێتەوە و ئومێدیشمان وایە هەرێمی کوردستان هەر لە ڕەوشی کۆنتڕۆڵکردندا بێت و ڕێژەی توشبوون کەم بێت، ڕێژەی مردن کەم بێت، ئەمە ئەوە نەگەیەنێت کە خوانەخواستە ئەگەر ڕەوشەکە لەدەست دەرچ و ئینجا متمانە بگەڕێتەوە ئێستا متمانە گرینگە، چونکە ئەگەر بێت و کاکسەنگەر خوانەخواستە ئەگەر بووە تەشەنەکردنێکی گەورە ڕەنگە ئەو کاتی نە ڕۆلی کەرەنتین بمینێ، نە ڕۆلی پشکنین و گەڕان بە دوای گومانلێکراو بمینێ، نە ڕۆلی ڕێگەکردن و داخستنی شوێنێک و شوێنێک بمینێ، ئەو کاتی دەبێت هەموو تەرکیزمان لەسەر چارەسەرکردن و عیلاج و نەخۆشخانە بێ. هیوادارم هاوڵاتی هاوکار بێ، پاڵپشت بێت بۆی ئەو ڕۆژەوەکو خۆی لە ژێر کۆنتڕۆڵکردندا ببینێتەوە. باشە کاکتۆر، زۆر جار بڕیارەکانی وەزارەتی ناوخۆ و ئەو ڕێکارانەی کە وەزارەتی ناوخۆ ڕایگەیەنێ لەسەر بنەمای راپۆرتی ئێوە و قسەی دەمی ئێوە ڕایگەیەنێ، خۆتان نەزانم بەیانی قەدەغای هاتوچۆ تەواو بێ. بارودۆخەکەش ئەوەیە کە خۆت ئیزانی لەسەر هەبوونی توش بووی کۆرۆنا، ئەگەر وەزارەتی ناوخۆ لە ئێوە بپرسن کە چی بکەین، قەدەغای هاتوچۆ درێژ بکەینەوە یان نا، ڕێکاری تازە چی بکەین، وەڵامی ئێوە چیە بێ، هەر بەڕاستی پێویست بەوە کە قەدەغای هاتوچۆ درێژ بکرێتەوە یان بەیانی تەواو بێ و شوێن و بازاڕ و شوێنە گشتەکان بکرێنەوە. تا ئێستا بڕیارەکان بڕیاری قەدەغای هاتوچۆ بۆ ماوەی سێ ڕۆژی ڕۆژانی جەژنە و لە کاتی هەڵسەنگاندنی نوێ و لیژنەی باڵای کۆرۆنا کە ئێمە ڕۆژانە هەمومان لەسەر هێڵین و کۆ دەبینەوە و یەکتریش دەبینی لە کاتی پێویست دەبێت پارێزگارەکان و سەرۆکی ژوورەکانی ئۆپەراسیۆن لە پارێزگاکان و ئیدارە سەربەخۆکە هەموویان ڕاو بۆ چوون و تێڕوانینیان هەیە و ڕایەکانی وەزارەتی تەندروستی یان بڵێن هەموو ڕاوێژیەکانی وەزارەتی تەندروستی هی ئێمە هەم بۆ هەموو دام دەستگاکانی حکوومەت، هەم لە بۆ پەروەردە، بۆ ئەوقاف، بۆ گواستنەوە و گەیاندن، بۆ ناوەخۆ، بۆ هەموو لایەنەکانی ژیان پاڵپشتە بە ڕاوێژکردن بە چەند ڕاوێژکارێکی بەڕێز کە لێرە سوپاسیان دەکەین لە ڕێکخراوی تەندروستی جیهانی، ڕاوێژکردنە بە چەند ڕاوێژکارێکی نێودەوڵەتی و تیمی پەتازانی لە وەزارەتی تەندروستی و هەموو بەڕێوەبردنی خۆت چیە کاک و ئیدارەکان.
اوي كلا بردستا او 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 زعما بستكم ليرا اويا ما بستم ليرا او بلي ممكن نوكي من اويا كاك سنجر يعني من دطوانم بليم اوي استاك قرستر لا ماوي بيشو لا سرتا دا تشكر سرتا دا قد غي تواوي هات تشوبو اسان تر كاري بزيشكي خو بارزي دكرا بلام استا بالانس كد لدستا هم خو بارزي كرا بغري هم لکات اجدا اسای بونوی جیانو بجیوی و حولاتی و پیدایستی و کارو گزرانی را بگری ام بالانسا قرصه خوانه خواست اگر حالات زور ببوید بو هر حال سنگاندنه که با دنیای و تندرستی حولاتی و پیشینه هموش تک دبید و دائما نجلا کبنوکان یا زمان ازرانیش با رزدنه بسر گزرانیش باز دو دکا برجوندی حولاتی و تندرستی حولاتی لسر هموش تک دبید باشه حاجه با کورتی کاکتور دو برجوندی حولاتی بید با دنیای و حکمتی دمیو با پرسم براسی با کورتی پیم بلای تصوری چیه که تصور که قد غیاتو چو کتایی پی بی یان بریاری دی که بدره اوی که خود پیش بینی بکی سوارت با قدغی ها چو که باسم کرد قدغی ها چو استایز بریاری گنیه بودریش کردنوا بلام او دوسته تسر اوش حولاتی اگر پابند بیتو ریجکان لجر کنترل کردن دا بی پیویز نکا بلام اگر خوانه خواسته تشاره نکردنی که بید تنانت بریاری لوکالیش بی و تابد بشوی نیچش بی با او که تل سنگاندن دکره تو بریاری پیویز بو ایر من نامه با پیش حدث و با پیش روداوکان بکوین چون که رنگ روداوکان نو پیش بینیکانیش برچاغونیکانیش بوسته تسر روزانی دهاتو بو هل سنگانی روشکا زور سپاس بەڕێز دکتۆر سامان بەرزنجی وەزیری تەندروستی حکومەتی هەرێمی کوردستان سپاس بۆ یەکلەگەڵ